وقال رجل مؤمن من آل فرعون یکتم ایمانه، پیاوێکی ئەهلی فیرعەون لە جەماعەتی فیرعەون بوو، ئیمانی شاردبۆوە، بە نهێنی مابۆوە، ئەوەش تەبعەن جائیزە، جائیزە بۆ تۆ جاری وا هەیە ئیشەکەی لە دایرەیەکا گەر بزانن ئیسلامیت دەرت دەکەن لە شوێنێکی حەساسی، جێگاکەت جێگایەکی باشە، با هەر نەزانن نوێژەکەی، ڕیشیش مەهێڵن. باسی ئیسلامیش مەکە مادام شوێنەکەت شوێنێکی وا حەساس بوو ئیزن درابووی لەلایەن ئەمیرێک نەک خۆت ئیختیاری کەی لە خۆتەوە چونکە بەڕاستی ئینسانی جەبان ترسنۆک ناتوانێ دین هەڵگرێ هەر هەمووشمان ڕیش بتاشین و چیە خەڵک نەزانێ ئیسلامین ئەو کاتە کەس ئەم پەیامە خواییەی پێ هەڵناگیرێ بەڵکو ئەبێ ئەو کەسانە ئیزن دراون. دەزگای پاراستنە، زانیارییە، لە ناو پێشمەرگایەتیایە، لە ئەحزابایە، لە شوێنی حەساسایە، لە دەوائیرایە، لە ناو حکووماتایە، لە ناو هەرچی شتێک کە هەیە لەو جێگایانەی کە فعلەن ئینسانی موسڵمانی مولتەزیم موحارەبە ئەکرێت تیایا، بەڵام شوێنەکەش زەروورییە ئینسانی موسڵمان ئەتوانێت تیایا بمێنێتەوە. چونکە ئەمە شوێنێکی حەساسی هەیە، مؤمن من آل فرعون یکتم ایمانه، لە کوێشایە؟ لە شوێنێکی حەساسە لە نزیکی فیرعەون، هەروەکو عەبود الزومەر کە موسڵمانێکی میسریە و 43 ساڵ زیندانە، ئێستا 20 ساڵی بردۆتە سەر و خوا فرسەتی بدا 23 تری ماوە، 20 ساڵە لە زیندانی تەبعەن میسرە، زابتی موخابەراتی میسری بوو، وەختێک سادات دوای ئیتیفاقیەکانی لەگەڵ ئیسرائیل، ئەو کەسانەی کە دژی ئیتیفاقیەکەی ئیسرائیل بوون وەکو عەبدولغەنی الجەمەسی کە وەزیری دیفاعی بوو لە مەجلیسێکا بڕیارە دا کە بکوژرێ، عەبدولغەنی الجەمەسی بکوژرێ، عەبود الزومەر کە لە مەجلیسەکە بوو زابتی موخابەراتی خۆیان بوو بە ئالەتێکی تەسجیلی ئەڵمانی بە قەدەر دوو نینۆکە بێ قسەکانی ساداتی تەسجیل کردبوو. پاشان عەبدولغەنی الجەمەسی سواری هەلیکۆپتەر بوو دوای 10 دەقیقە فڕین لە ئاسمان سووتا هەلیکۆپتەرەکەی سووتا و کوشتی. دوایی عەبود زومەر کە درا بە دادگا، ئەویش یەکێکە لەوانەی کە ساداتیان کوشت، ئەو و ئیسلامبولی و عەتا تایل و حوسەین عەباس و ئەوانە، دوایی کە دران بە دادگا ئەوان حوکمی ئیعدام گرتنیەوە و حوکمیان درا، بەڵام عەبود زومەر لە دوو دادگاییا لە دوو قەزیە کە لەسەری بوو 43 ساڵ حوکمی درا، لەبەرئەوەش نەیانکوشت لەبەرئەوەی تەسجیلەکەی لە ڕۆژی مەحکەمە هێنایەوە پێشەوە کە سەوتی ساداتە ئەمرەکا بە کوشتنی عەبدولغەنی الجەمەسی لەو شوێنە حەساسەیە هەم بوو بە سەبەبێک بۆ ئەوەی کە عومری خۆشی بمێنێ و خزمەتێکی گەورەش بکا و بیشیکا بە حوججە بە سەبەب بۆ خۆی لە مەحکەمە بڵێ من لەبەرئەوە ساداتم کوشتووە چونکە خیانەتی کردووە لە قوەی عەسکەری خۆی کە وەزیری دیفاعەکەی خۆیەتی کوشتوێتی لەبەرئەوەی ڕازی نەبووە بە ئیتیفاقی کامپ دێڤد. کەوابوو ئینسانی موسڵمان وەختێک ئەتوانێ لە شوێنێکا بمێنێتەوە فعلەن دەورێکی وا حەساس ئەبینێ زەروریە بەڵام بە پرسی ئەمیرێک. بۆیە هەرکەس لە ئاستی خۆیەوە ئیجتیهاداتی فەردی بەو شێوەیە نەکا. وقال رجل من آل فرعون یکتم ایمانه ئەم پیاوە لە شوێنێکی ترا خوای گەورە باسی کردووە کە ئەفەرمێ ڕای کرد بۆ لای سەیدنا موسی وجاء من اقصی المدینە رجل یسعی لەو پەڕی شارەوە یەکێک بە هەڵەداوان هات و بە سەیدنا موسای فەرموو ان الملأ یأتمرون بک لیقتلوک فاخرج انی لک من الناصحین. ئەو مەلەئ و حاشیە و دەسەڵاتدارانەی لای فیرعەون موئامەرەیەک ئەکەن، پیلانێک ئەکەن، نەخشەیەکیان داناوە تۆ ئیغتیال کەن. لەبەرئەوە فاخرج انی لک من الناصحین، ڕاکە دەرچۆ، من ئامۆژگاری ئەوەت دەکەم کە زوو لەم وڵاتە دەرچی. بۆی نەیکوشت. ئەگەر لەوێ نەبوایە گوێی لەو پیلان و نەخشە و ترۆریستیە نەئەبوو. کە هاتووشە خەبەرەکەی داوە بە سەیدنا موسا خزمەتێکی گەورەی سەیدنا موسای کردووە. لێرەشا کە دێتەوە ئەمجارە بۆ دیفاع کردن لە سەیدنا موسا، تەبعەن ئەمە هەنگاوی یەکەمە پێش ئەو ئایەتەی کە خوێندم، ئەمە هەڵوێستی یەکەمە کە تووشی سەیدنا موسا چووەتە پێشەوە لەو مونازەرە و قسە کردنیەتی لەگەڵیا. لێرە ئەم موئمینی ئالی فیرعەونە کە سەیرەکا نەتیجەی سەیدنا موسا ئاوا بڕوا ئەیکوژن، ئەمیش یەکێکە لە ئەتباعی سەیدنا موسا، بۆیە دیفاع کردن لە سەیدنا موسا زەروریە. تۆ کە شوێنکەوتوویەکی من بووی، لەو شوێنەی ئەزانی کە فعلەن موئامەرەیەک هەیە بۆ کوشتنی من، تۆ پێویستە لەویا دیفاع بکەی بە هەر وەسیلەیەک هەیە، منیشت ئاگادار کردۆتەوە لە تەرەفێکی ترەوە، لە تەرەفێکی تریشەوە دیسان دیفاع ئەکەیت و بەم شێوەیە، اتقتلون رجلا یقول ربی اللە، ان یقول ربی اللە، کابرایەک ئەکوژن بەس لەبەرئەوەی کە ئەڵێ باوەڕم بە خوا هەیە هەر بە دەردی کوردەواری ئەڵێ کابرایەک ئەکوژن کەوا هەر خۆشەویستی خوای لە دڵای و هیچی تر تەنها باسی خوای کردووە ان یقول ربی اللە ئەڵێ خوا اللە خوامە. ئەمەش بریتییە لە چی؟ قەناعاتێکی عەقیدە و دڵ، تەسەورێک و بیروهۆش و دیدێک دەربارەی غەیب، خۆی موقتەنیعە پێی، خۆی شتێکی شەخسییە، ئیعتیقاداتێکە لە ناخی ئینسانایە، اتقتلون رجلا ان یقول ربی اللە وقد جاءکم بالبینات من ربکم، لە خوای ئێوەشەوە دەلیلەکانیشی هێناون، بەیناتیشی هێناون لە هەمان کات. یانی ئێمە وەختێک کە ئەمانەوێ خەڵکێک خوای گەورە هیدایەتی بدا، دێین بۆ لای ئەو خەڵکە و پێیان ئەڵێینەوە، ئەڵێن کاکە گیان خۆ ئێمە ئەمانەوێ هەر ئەم ئیسلامە وەربگرنەوە کە هەمان ئیسلامەکەی پێغەمبەر علیە الصلوە والسلام لە دوو توێی ئەم کتێبەدایە، ئەم قورئانە. ئەڵێن نا ئێوە ئیسلامی سیاسین. ئەی بزانین ئیسلامی کۆمەڵایەتیەکە کێیە؟ ئیسلامی فیقهەکە کێیە؟ ئیسلامی ئیقتسادی کێیە؟ ئیسلامی ئەوی تر کوێیە؟ ئەوەش هەمووی تەبعەن قسە و درەو دەلەسە و فاک و فیکی ئەمریکا و ئەتباعەکانیەتی، چونکە ئیسلام یەک ئیسلامە، سیاسەتیش بەش بەشێکە لێی. لێرە بۆ تەقسیم کردنی کۆمەڵە موسڵمانەکانە کە بەو شێوەیە. ئەم پیاوە موسڵمانە بەم شێوە هادیء و لەسەر خۆیە ئەفەرموێ، اتقتلون رجلا ان یقول ربی اللە وقد جاءکم بالبینات من ربکم وان یکن کذبا فعلیه کذبه. کاکە وەڵێ ئەڵێ من باوەڕم بە اللە هەیە و لە جامیعەیە تەلەبەیە یا لە دایرەیە وەلەو لە هەندێک شوێنا بەداخەوە نایەڵن کابرا سایەقیش بێ بڵێ باوەڕم بە خوا هەیە بەس بزانن نوێژەکا و ئیسلام و التزامەتی هەیە حەز ناکەن سایەق بێ فەڕاش بێ وەلەو ناوچەکەشیان بۆ پاک ئەکاتەوە ئەوان نایانەوێ بەو شێوەیە لێرە ئوسلوبی ئەم داعیە موسڵمانە ئەمەی کە دیفاع لە سەیدنا موسا ئەکا چەند ئوسلوبێکی جوانە ئەفەرمێ وان یکن کذبا فعلیه کذبه کاکە ئەڵێ باوەڕم بە خوا هەیە ئەگەر درۆ بکا ئەوا درۆکەی ئەگەڕێتەوە سەر شانی خۆی لەبەر چاوی هەموومان ئەیناسینەوە کە ئەمە درۆکە یانی ئێمەش جوابمان بۆ ئەم خەڵکەی کە هجوم ئەکاتە سەر ئیسلامیەکان بڵێین کاکە گیان تۆ هجوم ناکاتە سەر یەکگرتوو تۆ لەوێ نیت مکەلەف نی بەوەی دیفاع کەی لە موسڵمان وەکو چۆن مەلائیکەتەکان کە هاتن وتیان سەیدنا ئیبراهیم فەرمووی ئەی چی ئەکەن ئێوە بۆچی هاتوون فەرموویان ئێمە ئەچین بۆ سەر قەومی لوط بۆ سەر قەومێک کە خوای گەورە غەزەبی لێ باراندوون و ئەچین بۆ ئەوێ، سەیدنا ئیبراهیم یەکسەر فەرمووی، ان فیها لوطا قالوا نحن اعلم بمن فیها، سەیدنا ئیبراهیم یەکسەر لەبەرئەوەی ڕابتەی ئیمانی هەیە لەگەڵ سەیدنا لوط دیفاعی لێ کردووە وتی بەڵام ئاخر لەوێ سەیدنا لوط لەوێیە، ئەوانیش وتیان بەڵێ ئێمە خۆمان ئەزانین کە کێی لێیە و خوای پەروەردگار ئەمری بەوە کردووە کە سەیدنا لوطی لێ دوور خەینەوە لە عەزابەکە. ئێمەش بە هەمان شێوەیە وەختێک هجومێک بکەنە سەر موسڵمانێک هجومێک بکاتە سەر یەکگرتوو تۆ یەکگرتوو بی یا یەکگرتوو نەبی موکەلەف نی بەوەی دیفاع بکەی لە موسڵمان ئەڵێی کاکە ان یکن کاذبا فعلیه کذبه کاکە تۆ ناڵێی یەکگرتوو خراپە ئەوە مەیدان ئیسپاتی ئەکا ڕۆژ بە ڕۆژ کاکە ئەگەر ئەم پیاوانە خراپ بوون ئێوە هیچ زەرەرتان نەکردووە ئەگەر درۆکەن ئەمانە حاشای ئەوانیش ئەگەر درۆکەن کاکە ئێوە هیچ زەرەرێکتان نەکردووە ئەگەر ڕاستگۆش بوون فعلا جارێ ئەوە خزمەتێکە لە دنیا ئەتان کەن ئەگەر بشڵێن خوا غەزەبتان لێ ئەگرێ ئەگەر ڕاستیش بوو وەڵاهی غەزەبەکە کە هاتە خوارەوە هەندێکی بەر ئێوەش هەر ئەکەوێ یانی بەر ئەو کەسانەی کە هێرشەکەی ئەکەنە سەر یان دەربارەی یەکبوونە دەربارەی موسڵمانێکی موستەقیلە دەربارەی هەر کەسێک کە هەیە بەو شێوەی ئینسانی موسڵمان بەم ئوسلوبە قورئانیە دوا دیفاع ئەکاتەوە وان یکن کاذبا فعلیه کذبه وان یک صادقا یصبکم بعض الذی یعدکم. ئەگەر لەو هەڕەشانەش کە ئەیکا، لەوانەش کە باسی ئەکا بۆ ئێوە، ئەگەر ڕاستگۆ بوو، سا ئێوە بیکوژن یا نەیکوژن، ئەگەر ڕاستگۆ بوو، غەزەبی خوا هەر دێتە خوارەوە. ئەو پێتان ئەڵێ، خەڵکینە، خوا بوومەلەرزەیەکتان بۆ ئەنێرێ، بۆ نموونە ئەڵێم، یا خوای گەورە عقوبەتان ئەدا بە لافاوێک. ئەگەر ئەم قسەیەی درۆ بوو، ئەوە زەمانە کەشفی ئەکا و هیچ نییە و وەکو خەڵکێکی تر وایە. ئەگەر قسەکانیشی ڕاست بوون، ئاخر ئەو لافاوە سبەینێ بەشێکی هەر بەر ئێوە ئەکەوێ. جا ئەمە ئوسلوبێکی قورئانە، ئینسانی موسڵمان ئەوەی لێ فێر بێت، داعی کە بە ئوسلوبێکی نەرم و لەسەرخۆ قسە ئەکا و مەنتەقی، قسەی حەق و ڕەق و بەقوەت، بەڵام بە ئەدەبێکی جوان. یصبکم بعض الذی یعدکم، تۆزێک لەوەی کە ئەو وەعدی داوە هەڕەشەتان لێ ئەکا پێی، تۆزێکیش بێ شمولتان ئەکا، بۆی عەقڵی باتنی ئەوان بجوڵێنێ بڵێن ئێ باشە با ئەو تۆزەشمان بۆ بەرکەوێ لێی گەڕێن جا ئێمە بۆ بیکوژین باشە هەر ئەڵێ یقول ربی اللە ان اللە لا یهدی من هو مسرف کذاب. ئەمە هەر موئمینەکەی ئالی فرعەون ئەفەرمێ خوای پەروەردگار هیدایەتی ئینسانێکی موشریک کە ئەکسەری موفەسیر لەسەر ئەوەن مسرف کذاب پیاوی درۆزن نادا ئەم وەسفانە مسرف کذاب کە ئەگەڕێیتەوە سەر قورئان لە وەسفەکانا هاتوون کە بۆ فیرعەون و مەلەئەکەی هاتۆتە خوار ئەمە ئوسلوبێکە ئەم موئمینەی ئالی فیرعەونە. قسەکانی سەیدنا موسا ئەکاتەوە، هەر هەمان حوججە و دەلیلن بەڵام بە ئوسلوبێکی تر عەرزیان ئەکاتەوە، یا قوم لکم الملک الیوم ظاهرین فی الارض فمن ینصرنا من بأس اللە ان جاءنا، ئەمڕۆ ئێوە دەسەڵاتدارن، ئاوا تەبعەن بۆی غرورەکەیان تۆزێ ئاو دا، تەکەبورەکەیان ختوکە دا، پێیان ئەڵێ بابە ئێوە جەیش و جاشێکی زۆرتان هەیە و دەسەڵاتدارێکی زۆر و ئیمکانیەتێکی زۆر و وەزارەت و قوت و عەسکەری و ڕەبایەکی زۆر و شتێکی زۆرتان هەیە، ئەم هەموو جەیشە زۆرەتان بەدەستەوە ئێوە ئەترسن لەوەی کە ئەڵێ یقول ربی اللە، ئاوا بۆیان تەخفیف ئەکا لەبەر چاویان ئەڵێ ئێوە ئەم دەسەڵاتەتان هەیە ئەمڕۆ، یا قوم لکم الملک الیوم ظاهرین فی الارض. لە هەمان کاتیشا جۆرێکە لە ترس، چونکە ئەوەی کە ساحەبی دەسەڵاتێکی گەورەیە فعلەن سەرپەرست کەوتۆتە سەر دەسەڵات، ئەترسێ لەوەی لە دەستی بچێ، خاسەتەن ئەگەر زاڵم بوو، چونکە ئەزانێ وەکو نیکۆلای چاوشیسکۆ ئەکەوێتە ژێر پێی خەڵکی، دوای خەڵک ئەوەندە ڕقی لێی هەڵەسێتەوە لە تاوا چۆن ئەو خەڵکەی ئەم شارە هجومیان ئەبردە سەر دایرەی ئەمن و لە تاوە کەس نەیەویست بە فیشەک ئەو تاغوتانە بکوژێ، ئەوەندە ڕق و قین و بوغزێکی لە دڵا بوو، هەریەکە ئەیویست بە شەق و بۆکز و بە قژ ڕاکێشان و بە دان بە دان بە نینۆک بیانکوژێ. ئەی کێ ئەیگێڕێتەوە؟ لافاوێ دروست بێ بەسەرمانا بێ، بوومەلەرزەیەک ڕوومان تێکا، یا میحنەتێکی گەورە خوای گەورە بینێرێ بەسەرمانا، کێ ئەو کاتە ئەم غەزەبانە ئەگێڕێتەوە؟ بۆی تۆزێک بیانجوڵێنێ لەوەی کە ترسێکیان لە دڵا دروست بێ. قال فرعون، ئەویش هەر لەسەر بەزمی خۆی تەبعەن وەکو هەموو تاغوتێکی تر بەس خۆی ئەبینێ وەکو دیکتاتۆریەتی وڵاتانی ڕۆژهەڵاتی قەدیم، قال فرعون ما اریکم الا ما ارا وما اهدیکم الا سبیل الرشاد، کانما ئەو قسانەی ئێوە باسی ئەکەن ئەوە هەر بەلای گوێی منا هەر نایە بەڵام من خۆم موهیمم خۆم فەیلەسوفم خۆم تەبعەن وەکو سەدام حوسێن کە 99 ناوی هەیە وەکو ناوەکانی خوای پەروەردگار. ئنجا ڕەسمەکەشیان لە مزگەوتی جامع الخلفاء لە بەغدا دانابوو بۆ لە میحرابەکەیا جەلال حەنەفی تۆپیو کە بۆ سوکایەتی ئیسلام شەهادەی ئیسلامێتی لە مۆسکۆ وەرگرتبوو هاتبوو بوو بە ئیمامی جامع الخلفاء لە بەغدا ڕەسمی تاغوتەکەشی لە میحرابەکەیا هەڵواسیبوو بۆی خەڵک سەیری سەدام حوسێن کا و بڵێ ایاک نعبد و ایاک نستعین. ئەو تاغوتەش تەبعەن هەر وەکو فیرعەونێکە ئەم فیرعەونەشیان هەر ئەوەیە بە ئوسلوبی خۆی. ما اریکم الا ما ارا وما اهدیکم الا سبیل الرشاد هیچ ڕێگایەکتان بۆ پیشان نادەم ئیلا ئەو ڕێگایە نەبێت کە خۆم ئەیزانم، من ڕێگای سەروەری و سەربەرزی و سەرفرازیتان بۆ تەحقیق ئەکەم، وەرن شوێن من کەون. ئنجا کۆمەڵێکی زۆری جوزەلە لێدەر و سەحافی مونافیق و قەڵەمی بەکرێگیراوی کاسەلێس و کۆمەڵێکی تر بەدوایا ڕۆنەوە لافیتەی بۆ ئەنووسن، اذا قال صدام قال العراق. ئیتر بۆیە نووسن قسەکانی هیچی بەسەر هیچەوە نیە وەکو هی قەزافی وایە بەڵام بۆیە نووسن ئەڵا هەر ئەم قسانە هیچ فەیلەسوفێ نەیکردوە ئەرستۆی چی و ئەرستۆتالیسی چی هەر قسەیەک ئەکا بۆیە نەخشێنن بۆی ئەڕازێننەوە بۆیە نووسن بە ئەنواع ئەشکاڵ شێوە بە هەموو دار و دیوار و بەرد و لە هەموو جێگا و ڕێگاکانا ئەنووسرێ ئەم فەلسەفەی کە جەنابی سەید ڕەئیسەکەیان وتوێتی. ئەمانیش بە هەمان شێوە، قال فرعون ما اریکم الا ما ارا وما اهدیکم الا سبیل الرشاد وقال الذی آمن، ئەویشیان هەر لەسەر ئوسلوبی خۆی بەردەوامە، جوابی ئەمەی ئەو ناداتەوە بڵێ وەڵای ئێمە موشکیلەکەمان ئەوەیە جەنابت شورات بە دەورەوە نییە و دیموکراتیەت نییە و ئێمەش بەشدار بین لە حوکم و ئێمەش وا بکەین و ئەمانە هیچی پینەکردنن ئەمانە ئەمانە ئەم لێرە یەکسەر ئەفەرمێ قال فرعون ما اریکم الا ما ارا وما اهدیکم الا سبیل الرشاد وقال الذی آمن یا قوم انی اخاف علیکم یوم الاحزاب کاکە من لەوە ئەترسم ئەو موسیبەتەتان بەسەر بێ کە بەسەر ئەو قەومانەی تر هاتوون ئەو ڕۆژە ڕەشە و ئەو چارەنووسە ناخۆشەی کە بەسەر ئەو قەومانەی تر هاتوون وەکو قەومی نوح و عاد و ثمود والذین من بعدهم ئەوانەی کە بەدوای ئەوانیشدا هاتن من لەو چارەنووسەیان ئەترسم لە هی ئێوە وما اللە یرید ظلما للعباد. خوای پەروەردگاریش زوڵم و ستەم قبوڵ ناکا بۆ عەبدەکانی، ویا قوم انی اخاف علیکم یوم التناد، قەومەکەی من، دڵسۆزانی خۆم، خۆم منیش دڵسۆزێکی ئێوەم، جا هەموو جارێ ئەو عیبارەتانە تیکرار ئەکاتەوە، یا قومی، یەعنی منیش یەکێکم لە ئێوە، خۆ من لە مەریخەوە نەهاتووم، ئێمەش هەر لەو کۆمەڵگە کوردەوارییەوەین، هەر لەوێوە پەروەردە بووین، هەر ناو ئەم موجتەمەعەوە هاتووینەتە پێشێ، بیروباوەڕیشمان هەر بیروباوەڕی ئەم میللەتەیە، هەر ئەوەیە کە ئەو دینەی ئەم خەڵکەی لەسەرە. ئنجا یا قوم انی اخاف علیکم یوم التناد، من لە ڕۆژی قیامەتەکەی ئێوە ئەترسم، لەو ڕۆژەیا کە هەموو کەس هەر یەکێ هاوار لەوی ترەکا، ئەوانەی ئەسحابی ئەعرافن هاوارەکەن بۆ ئەهلی ئیمان، ئەهلی بەهەشت، ان افیضوا علینا من الماء. ئەوانەی کە ئەهلی بەهەشتن هاوارەکەن بۆ ئەوانی تر ئەرێ فڵان شت، ئەوانی تر هاوار بۆ ئەوانی تر ئەبەن، هەر یەکێک کە هەر ڕۆژی قیامەت پێی ئەوترێ یوم التناد یەکێک لە ناوەکانی ئەوەیە یوم تولون مدبرین ما لکم من اللە من عاصم ئەو ڕۆژەی کە هەموو کەسێ لە تاوە هەر هاوارەکا نەفسی نەفسی هەر بۆ خۆی هەوڵەدا هیچ کەسێک ناپەرژێتە سەر ئەوی تر جگە لە خوای پەروەردگاریش هیچ کەسێک نیە کە داڵدەی یەکێکی تر بدا و یەکێکی تر بحەوێنێتەوە، ومن یضلل اللە فما له من هاد، ئەمە هەر ئوسلوبی کابرای موئمینی ئالی فیرعەونە بەرامبەر بە تاغوتەکان، بەرامبەر بە فیرعەون و مەلەئەکەی، هەر ئوسلوبەکەی سەیدنا هەر قسەکانی سەیدنا موسایە بەڵام بە شێوایەکی بە شێوەیەکی تر ئەیڵێتەوە، چونکە ئەمە لە سورەی موئمینە کە قیاسێکەی لەسەر سورەی ئەعراف یان لە سورەی قەسەس و شوعەرا کە باسی سەیدنا موسا و محاوەرەکەی ئەکاتەوە لەگەڵ فیرعەون، عیبارەتەکان هەر یەکتر هەر یەک هەدەف ئەپێکن، ئەمیش ومن یضلل اللە فما له من هاد، یەعنی دڵنیابن لەوە ئەگەر هیدایەتەکەی سەیدنا موسا وەرنەگرن ئەوا ئێوەش خوای پەروەردگار ئێوە گومڕا ئەکا و هیدایەتتان نادا. ولقد جاءکم یوسف من قبل بالبینات فما زلتم فی شک مما جاءکم به حتی اذا هلک قلتم لن یبعث اللە من بعده رسولا کذلک یضل اللە من هو مسرف مرتاب. ئایەتەکانی تر ان شاء اللە بهێڵینەوە بەم شێوە دێینە کۆتایی ئەم فەقەرەیە کە ئاخر شت قیامەتیان بیرەخاتەوە ئەڵێم بەو شێوەیە بۆ ئەوەی کە زیاتر لە قورئان تێبگەین اقول قولي هذا واستغفر الله لي ولكم وصلى الله على محمد وعلى آله وصحبه وسلم تسليما وجزاكم الله خيرا والسلام عليكم ورحمة الله وبركاته.